بەڕاستی زۆر زۆر بەداخەوەم کە کچێکی وا گەنج لە تەمەنی خۆما ئەبینم، ڕێک تەمەنی یەکین، یعنی بیر و بۆچونمان بەڕاستی زۆر زۆر جیاوازە. یعنی تێئەگەم کە ئەو زۆر بە غەڵەت لە ژیان تێگەشتووە، لە چوونە دەرەوەکان، لە چێژبینین لە شتەکان. یعنی باسی دایک و باوکی کرد، بەڕاستی من کوا پەروەردە، کوا دایک و باوکی؟ یعنی زۆر بێ ئاگان کە ئەم کچە ئەڵێ من تاقانەم، تاقانەی دایک و باوکی بێ. بەڕاستی چۆن ئەبێت دایک و باوکی ئەوەنە ئیمال بن لێی، ئەوەنە کەمتەرخەم بن لێی؟ ئەو کچە چەنەها فەراغی بۆ دروست بووە، بە تایبەت فەراغی خۆشەویستی زۆر لا دروست بووە کە دایک و باوکی نەیتوانیوە پێی بڵێن کچ ڕۆژە لە ڕۆژان کچم، ئێمە تۆمان خۆش ئەوێت. یعنی وەک خۆی باشە، ئەگەر ئەم فەراغی بۆ دروست بوو بێ، ئەگەر دایک و باوکشی بۆ شوێ کە باسی کرد مەشغوڵ بن، ئایا ئەمە ڕێگەیە کە ئەم کچە ئەم شتانە بکات؟ تۆکو کچێک ینی ڕێگە ئەی بۆ کە کچێک ئەگەر بڵێ تر وەڵام من لەبەری دایکم باوکم مەشغوڵن، بچم جگەرە بکێشم، بڕۆم لەگەڵ ڕەفیقما تا شەو بڕۆمە دەرەوە، ئایا ئەمە وەکو بڵێ موبەڕیرێکە بۆ ئەوە؟ بێگومان نەخێر. ئەبێت یعنی مرۆڤ ئەوەنە هۆشدار بێت، ئەگەر ئاوە بۆ شێوێت دێت تا ڕادێش دایک و باوکی بێ ئاگا بوون لێی، ئەو بۆ خۆی بە ئاگا بێت، یعنی بزانێت کە ئەمە هەڵەیە، ئەمە خراپە من بیکەم و کۆزانێ دوای تووشی هەڵە ئەبێ. بە تایبەت هاوڕێ زۆر زۆر دەوری هەیە. یعنی من هاوڕێم قەت لەگەڵ هاوڕێی دوو ڕۆژە نەڕۆیشتومەتە دەرەوە. هاوڕێم هەیە بە عایلە لەگەڵیانە تێکەڵین، یعنی دایک و باوکم بە تەواوەتی ئەیناسی. ئەم زۆر زۆرم پێ سەیرە، بەڕاستی من شۆک بووم کە ئەو قسانە ئەبیستم. یعنی زۆر بەداخەوەم کە ئەم بەم شێوەی ئەڕاتە دەر. ئەو وەک خۆی ئەڵێ لەگەڵ هاوڕێکانیا فێری ئەو شتانە بووە، هاوڕێ پێ ئەناسرێ. ئەم کە هاوڕێکانی خراپە، بێگومان خۆشی خراپ بووە، بێگومان تووشی شتی هەڵە ئەبێت. لە دوا ڕۆژە کێشەی لەوانەیە زۆر لەمە زیاتر و قورستریشی بۆ دروست ببێت. من هەرچەنە دای ئەو گوتی دایک و باوکم مەشغوڵن، من هەرچەنە دایک و باوکیشم مەشغوڵن، دایکم زۆر زۆر مەشغوڵە، بەڵام ڕۆژێک من حەزم کرد بچم. تۆش دایکت دەوامەکە، باوکیشت دەوامەکە؟ ئەسڵەن زۆر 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 ئەتوان بڵێم زیاد لە ئەوی. کچی گەورەی ماڵیشیت؟ بەڵێ، منیش تاقانەی دایک و باوکمم. یعنی زۆر زۆر بەڕاستی لێک جیاوازی. من دایک و باوکم مەشغوڵن، بەڵام هەرچێکم بێ یەن لەگەڵما، پشگیریم ئەکەن، ئاگایان لە منە، هەرچەنە سیقەشیان پێم بێت. من ئەسڵەن خۆم قبوڵی ناکەم. ئەگەر ئەوان مەشغوڵیش بن، تۆ هەر لەگەڵ ئەوەیە لەسەر ڕێگەی مەشغوڵیش بن، من خۆم قبوڵی ناکەم. ڕێگەی ڕاستە. من ئەسڵەن ئەڕۆمە دەر لەگەڵ هاوڕێکانم، بەڵام بۆ کوێ ئەڕۆم؟ ئەڕۆم بۆ سیمینار، ئەچم بۆ debate ەکان، لەگەڵیانە گفتوگۆی خۆش ئەکەین. هەرچەنە چێژیش ئەبینم. ئەو باسی چێژی کرد، چێژ لەو شتە ناخۆشانە. بەڕاستی باسی مورتاحی کرد، ئەو کەی مورتاحیە؟ یعنی ئەو بەدزی کەواتە چێژ نییە بڵێ کە وەزانێ جگەرە خوایترەوە چێژە بینێ لە هیچ جۆرێ چێژ نییە. ئەسڵەن ژیانی فەوتاوە. ئەگەر فرێ خۆی نەکەوێ. مامۆستا گیان، ئەوە بۆ کچ دروست نەکراوە جگەرە کێشان. هەر بۆ کوڕیش دروست نەکراوە. یعنی ئەمە هەڵەیە، یعنی لەو تەمەنەیە پەنابەرێ بۆ جگەرەوە بۆ یعنی ئەگەر بە ڕێگەیەکی هەڵەیە بڕۆیت و دوایی بڵێ وڵات چێژی لێ ئەبینم، ئەمە بێ هاوکو بڵێ یەکێ بە ئاگات بێنێتەوە، بڵێ ئەمە ئەو ڕێگە هەڵەیە کە تۆ پیاە ڕۆیت و چێژیش نییە، دوای هەمووی بە ئازاد. ئەو ئازادیە، ئەو باسی ئازادی کە من ئازادم، من هەر ئەو ئازادم، ئازادیەکی وام هەر ناوێ بڕۆمە دەرەوە دایک و باوکم بێ ئاگا بن و لەم چەنەها کاری خراپ بکەم، لە کافتریاکان دابنیشم. ئەوە هیچ ئازادی نیە. هەمومان ئازادیمان هەیە، بەڵام لە سنوورە. ئەم بەڕاستی سنووری شکاندو، هەرچەنە دایک و باوکیشی ئاگای لێ نییە، بەڵام ئیتر خۆی ئەتوانێت کۆنترۆڵی خۆی بکات، چونکە کەواتە ئەمە ئازادی نییە، ئەمە شکاندنی سنوورەکانە. ئەوە شکاندنی سنوورەکانە. کچی خۆم، گوێت لێیە کە تۆ باسی ئازادی ئەەکەی، باسی ئەوڵێ ئێمە ئەوروپیانە ئەژین، ئێمە ئاوە ئاوە، بەڵام ئەمە ئازادی نییە پێ ناوترێ، ئەمە شکاندنی سنوورەکانی پێدرێ. دوای خۆتە بیتە قوربانی. ئێمە شەمانێت تۆ نەبیتە قوربانی، ئەمانێت چەندین کچی وەکو تۆش ڕزگارکەین کە نەبێ بە قوربانی. بەڵێ، چیتر؟ یعنی بەڕاستی لێرە داوا لە دایک و باوکەکانەکەم زۆر زۆر ئاگایان لە مناڵەکانیان. زۆر باش، ئەی چی داوایەک لە کچەکانەکەی، لەو کچی هاوتەمەنانی؟ داوا لەو کچانەش دەکەم کە بۆ ڕادەیەک کە دایک و باوکیشیان ئەوەنە مەشغوڵ بوون نەیانتوانی یعنی سەرپەرشتی کچەکانیان بکەن، خۆیان بە ئاگا بن، خۆیان غەڵەتەکانی خۆیان جیا بکەنەوە، خۆیان بزانن کە ئەمە غەڵەتە، ئەگەر بیخۆن زیانیان پێ ئەگەیەنێت. بێژگە لە زیانەکە ژیانی سومعە و کەسایەتی خۆیان. چۆن حەزەکەن ئەوەنە سەرنزم بن لە کۆمەڵگای؟ تۆ بێ لەم تەمەنە بتەوێت کەسایەتێکی واو هەبێت لە کۆمەڵگا، سەربەرز بێ، هەموو کەسێ شانازی و پێوە بکە. یعنی ئەمە چ شانازیەک ئەم هەم بەخۆشیەوە ئەیکات؟ بەڕاستی کارێکی زۆر زۆر هەڵەیە. دەست خۆش، دەست خۆش. هیوادارم هەموو کچان گوێیان لە گوێبیستی تۆ بێت و ئەمە بکەن بە مەنهەجی ژیانیان، کە ئەمە ئازادی پێ ناوترێ، بەڵکو ئەوی تۆ ئازادی پێوترێ کاتێ لەگەڵ کۆمەڵێک کچی باشە ئەڕۆیتە دەرەوە. شەوان نەچوومەتە دەرەوە، باوەڕکە 7ی ئێوارە چوومەتە دەرەوە، 10 و 11ی شەو هاتوومەتەوە، بەڵام من لەگەڵ باوکمان ڕۆشتومەتە دەرەوە ماڵەوە. بەڕاستی دەستخۆشیم هەیە لێرانەوە بوون بە هاوڕێ لەگەڵما. ئێستا تێئەگەم کە دایک و باوکی من چەند بە ئاگان لە من، یعنی سەرەڕای مەشغوڵەتی خۆیان لەگەڵ منە، باوکم هاتووە ئەو شەوە دانیشتوە بە دیارمەوانە، تەشجیعی کردوم، چونکە من بتوڵەم هەبووە، چون بۆ سەیری یاری دانیشتم یاخود یاریم کردووە چەنەها شەو من. یاریزانیشیت؟ بەڵێت. یعنی ئەمە هەمووی پشتگیری دایک و باوکمە بەڕاستی، کە هەرچەنە ئەوانیش مەشغوڵن.